فرزان لە ڤیددیوێدا ئەمەوێ باسی بابەتێکتان بۆ بکەم کەوی شۆرتکت ئەساینمنت ئۆپەرێتەرە. ئەم بابەتە ئەبێ بە عملی تاقی بکەینەوە. بۆ نمونە بەرەزان ئێمە هەندێک کردارمان هەیە بۆ نمونە تۆ ئەڵێ ئای یەکسانە بە ئای کۆی هەشتەمە ستەیتمنتێکە بۆ نمونە، ئەتوانی ئەم ئای یەکسانە بە ئای کۆی هەشتە ئەم درێژدا دەڕێ بپشیەوە کورتە بنووسیت ئای کۆی یەکسانە بە هەشت یان ئەمە بپشیەوە. ئەمە ئێستا زیاتر ڕوونیەکەینەوە بە کرداری پراکتیکی. بەرەزان لێرە من فایلێکی نوێەکەمەوە با بڵێین ئەمە ئەساینمنت شۆرتکەت باش. بەرەزان ئێستا من باسی ئەم بابەتەکەم. بۆ نمونە ئێمە ئینتیجەرێکمان هەیە، نرخەکە ئینتیجەری ئێکس نرخەکەی یەکسانە بە پێنج. بن پرسیارێک ئەکەم، بەڵێم ئەم ئێکسە سێ دانە بخەسەی، واتە سێ دانە بخەسەر ئێکس. چۆن سێ دانە بخەسەر ئێکس؟ بەڵێم ئێکس یەکسانە بە ئێکس خۆی هەبە بشێوە خێسەری ئێکس یەکسانە بە ئێکس خۆی کە پێنجە کۆی سێ. بەم کردارە بنەتوانم سێ دانە بخەمە سەر ئێکس. چۆن؟ ئێستا سیستم دۆت ئاوت دۆت پرینت سیستم دۆت ئاوت دۆت پرینتی ئێکس کۆنترۆڵ یەک کلاسەکە کلاس ئەو کلاسەم خەزن نەکرد ببوورن کۆنترۆل سی ئەبێ ئەم فایلە خەزن کە سیف ئاس بە ناوی شۆرتکەتەوە کە خەزم نەکرد ببوورن. بەڵێ ئێمە ئینتیجەرێک ما تاریف کرد ئێکس یەکسان بوو بە پێنج، مان ئێکس ئەکاتە ئێکس کۆی سی، واتە سێ بخەرە سەر ئێکس خۆی بیخەرە ناو. ئەڵێم ئێکسە نوێیەکە کاتە ئێکسە کۆنەکە کۆی سی، بەڵێ سێ بخەرە سەر ئێکس. بەڵێم ئەم ئێکسەی کە تازە دروستە بێت ئەکاتە ئێکسە کۆنەکەی سەرەوە کۆکردنەوەی سێ، واتە سێ کۆی ئێکسەکات ئەیخاتەوە ناو ئێکس دووبارە، واتە هەشتە خاتە ناوێت. ئێستا کۆنترۆڵ دوو وەکۆ بینن هەشتە ئەکات. باشە، بۆ نمونە ئەڵێم کۆپیەکەین، ئەڵێم چوار لە ئێکس دەر بکە، چوار لە ئێکس دەر بکە. ئێستا گە وەکو وەزان ئێکس بووە بە چەند؟ ئێکس بووە بە هەشت. ئێستا ئەڵێم ئێکس ناقص چوار. باشە، یەکەم جار ئەڵێ سێ بخەسەر ئێکس، ئەڵێم سێ کۆی ئێکس ئەکات، ئێکس ئەکاتە سێ کۆی ئێکس. ئەم جار ئەڵێ دەی چواری لێ دەرکە. ئەگەر بزان لێرە ئێکس مان تەبرا کرد ئێکس چەند بوو؟ هەشت بوو. ئێستا ئەڵێ هەشتی لێ دەرکە، ئەڵێم ئێکس یەکسانە بە هەشت لێ دەرکردن چوار، کەواتە ئێکسە نوێیەکە بێ بکاتە چەند؟ بێ بکاتە چوار. لێ دەرەکەم وەکۆ بینن جاری دووەم کە ئێکس تەبرەکەم چوار تەبرەکەم. بەرەزان ئەم کردارانەی تر زۆرن. بۆ نمونە تۆ کەڕەتەکەی ئەڵێ ئێکس کەڕەتی بۆ نمونە دوو بکە، ئەڵێم ئێکس ئەکاتە ئێکس کەڕەت دوو. وەکو زان ئێستا ئێکس بووە بە چوار، کەڕەتی دووی کێ بێتەوە؟ باش با بڵێن سێ بۆی بگۆڕێت بارێ. ئێکس کەڕەتی سێ یەکەم، وەکو زان لێرە ئێکس بووە چوار، کەواتە ئێکس ئەکاتە چوار کەڕەت سێ بێ بکاتە چەند؟ دوانزە. وێ لێرە دوانزە تەبع بکات. بەپشێوە بۆ دابەش و بۆ هەموو شتەکانی ڕاستە. بەرەزان پرسیارەکە ئێمە لێرەدایە، تۆ ئەتوانی لەبری ئەوەی بنووسی ئێکس کاتە ئێکس کۆی سێ بە هەمان ئەم شتە بە شێوەیەکی تر بنووسی؟ سەیری کن بەرەزان لە جیاتی ئێکس کاتە ئێکس کۆی سێ ئەنووسم ئێکس بەم شێوەیە کۆ یەکسانە بە سێ. ئەم کردارە کردارێکە بۆ جێگرتنەوەی ئەم
ستیتمنت دریجه بم شوی نوسی x کو واته x یکسانه با x کو کرنوی اها بم شوی اهم وش اما واته x یکسانه با x کو کرنوی یعنی اوه مقابلی اما سیکش لم دیور نوسی بم شوی اس سیره کن همان نتیجه هشتا کمان بوتا باکاتو کو بینن همان شتا و اتوانم لبری اما اما اکم با کومنت و اتحسبی ناکم اتوانم لبری اما بنوسم x لیدر کردن یکسانه با چوار واتا x یکسانه با x لیدر کردنی چوار و لبری اما اتوانم اما که با کومنت اتوانم بنوسم x کرات یکسانه با سی واتا x یکسانه با x کرات سی اس او کو بین همان نتیجه پیشون بوده گاتو هشت و چوار و دوانزه بله برزان بو نمونه شده که تیره که این دابش یکی نمجاره این دابش سی ایسا لیر اکس بو با دوانزه اگر دابشی سی بکم با دابشی ششی بکم ابی بکات با چن بکات با دو اکس یکسانه با اکس دابشی بله او که بینین بکات دو ایسا اگر بمانوی اما بگورین بو شورتکت واتا کرد کراوه بیکن بشیوی کود کراوالین x دابش یکسانه با 6 واتا x یکسانه با x دابش 6 باشه برزا بمشیوی وکو بینن اما کود کراو اما او شورت کت اوپری ترانه که باس ما کرد با دابش و با پرسندیشه و پرسند اشتا ایو نازانه چیا لکاتی خویا باسی که اما بو ام بابت ام رومان که باسی کود کرنوی ستیتمنت دکانی کوکنوی مک یوا دارم سودی به خواتم.